باوشتایە ئێستا ساڵێک بەسەر تەمەنی داتێپەڕیوە و جەژنی لەدایک بوونشێتی هەم جەژنی ریفراندۆم هەم جەژنی دابا ریفراندۆمی کوڕیشێت پیرۆز بێت لەم ڕۆژەیە چ پەیامێک تێ ئەتەوێت چی بڵێ؟ پەیامم پێشەکی لێرەوە پیرۆزبایی لە هەموو گەلی کوردستان و هەموو ریفراندۆمچیەکان دەکەم بە تایبەت من لێرەوە ئەمەوێ ئەو پەیامە بگەێنم پیرۆزباییکی گەرمی ریفراندۆمچیەکان لە جەنابی سەرۆک بارزانی دەکەم. لێرە شەوە بە پێویستی ئەزانم سوپاسی بەڕێز فەرماندە عەمید ئیدریس ڕەفعەت بەڕێوەبەری ئاسایشی کەرکووک بەڕاستی پاڵپشتم بۆەوە بۆ ناونانی ریفراندۆم و کە ئاوارەش بووینە لە ئاوارەبوون پاڵپشتمان بووە. من لێرەوە بەڕاستی دەستخۆشی لە جەنابیانەکەم جەنابیان خەمخۆری ئاوارەکانی کەرککن. بۆیە دیارە وەکو ئەوەی خۆتان دەیزانن کەرکک داگیرکراوە من بە مادەی چواری تیرۆر لەلایەن دەستگا زەبەلاحەکانی عێراقەوە داواکراوم هیچ تاوانێک شم نەکردووە و نایشیکەم بە دیاریکراوی من لە هیچدان و دەستگایکی پارتی دیموکراتی کوردستان داوام ناکەم بەس لەبەرەوەی ناوی منداڵەکەم ناوناوە ریفراندۆم بە مادەی چواری تیرۆر لەلایەن دەستگای دژە تیرۆر عێراقەوە داواکراوم. پەیامی من لێرەوە داوا بەڵێ ئەگەر با منداڵەکەی دانێ دیارە ناڕەحەتی دەکا ئەوێ باس ئەگەر کاک دابان فەرمویتەوە ئێرە بەڵێ درێژە بەخسەکانت دەیت بۆچی داواکراوی لەلایەن دژە تیرۆری عراقیەوە لە بەرچی بەڕێزم منۆکو بە جەنابتانم ڕاگەیان کەرکوک داگیرکراوە کە ئەوان هەر کەسێک دڵسۆزی ئەم حیزبە بێت و دڵسۆزی ریفراندۆم ببێت و یاخود لە کاتی بانگەشەی ریفراندۆم پێویست بێ بەو مۆزوعەوە هیان بەشداری کردبێت لەو ریفراندۆمە تایبەت من لە کاتی خۆشی لەڕێ ئەم کەناڵە بەڕێزەدانەوە کەناڵی تریش من ناوی کوڕەکەم نا ریفراندۆم دەنگدانەوەیەکی زۆری لێکەوت لە تۆڕە کۆمەڵایەتەکان و سەرجەم کەناڵەکان بۆیە دیار بوو زۆر پێڕناڕەحەت بوون بە چاوساغی چەند کەسێکی خیانەتکار من ئەو کاتە لە ڕۆژی 16 ئۆکتۆبرەوە بۆ هاتی ناولێر بەبێ هیچ هۆکارێک و هیچ تاوانێک بە مادەی چواری تیرۆر من داواکراوم لەلایەن حکومەتە زەبەلاحەکانی عێراقەوە بەڵام سوپاسی بەڕێز دووبارەیەکەم و سوپاسی بەڕێز کاکە ئیدریس ڕەفعەتەکەم کە ئێمەی لەو حاڵەتەیە گەیانە ئێرە بەڕێوەبەری ئاسایشی کەرکووک لە کاتی ناونانیشی کوڕەکەشم بە ریفراندۆم ئەم فکرەیە فکرەی من بوو ڕاستە بەڵام هاوکاری کاکە ئیدریس بەڕێوەبەری ئاسایشی کەرکووک ئەو کاتە بەسوولی بەشی جموجۆڵی دواپەیامی خۆت ئەگەر بگەێنی لێرەوە چ پەیامێک تەیە لەم ڕۆژەدا هەم ڕۆژی جەژنی لەدایکبوونی کوڕەکەتە هەم ڕۆژی یادکردنەوەی یەکەمی ساڵیادی ریفراندۆم ئەتوێت چی بڵێ؟ وەڵاهی ئەمەوێ ئەوە بڵێم نەک خیانەتی 16 ئۆکتۆبەرێک نەکو ریفراندۆمێک هەزار ریفراندۆم تریش ئەکەینەوە ئەگەر حەزم ئەکرد هەشت نۆ مناڵی تریشمە بایە هەمووی ناو ئەنەم بە ریفراندۆم و هیچش پەشیمان نیم و هەزار جای تریش ئاوارە بینەوە ئێمە هەر ریفراندۆم چین و هەر ریفراند دەنگ بە بەڵێ دین بۆ ریفراندۆم پیرۆزبایی لە خودی جەنابی سەرۆک بارزانیەکەم لێرەوە پەیامێکم ئاڕاستەی جەنابی سەرۆک بارزانیەکەم لە ڕێ ئەم کەناڵە پیرۆزەوە حەزەکەم جەنابی سەرۆک ببینم ئاواتی خۆم ریفراندۆم ئەوەیە لە نیزیکەوە ببینم و لێرە شەوە دەستخۆشی لە بەڕێز کاگومێت خۆشناوەکەم هەوڵی ئەوەی بۆم داوە کە جەنابی سەرۆک ببینم سوپاسی کەناڵەکەتان ئەگەم سەرجەم کەناڵی کورسان 24 و چاویەکە بێکەتان ماچەکەم ئەگەر بۆ دەقێ دوو دەقێکش بێ کاتمانە زۆر سپاس بەڵێ هەکار دیارە لەبەر کەمی کاتێمە ئەگەڕێنە ولایەوە بەڵام کەسانی تر زۆرن کە لەم ڕۆژەیە ئایانەوێ پەیام و پشتگیری خۆیان بە بۆنی ریفراندۆم و بۆ سەر بەخۆی کوردستان بگەێنن ئێمە لە گەشتیواڵەکانی داهاتوو ئەگەڕێنە ولاتان بۆ گەیاندنی پامەوە.